بەڕێزان سڵاو. یەکێک لەو پێشمەرگە و سەرکردانەی کە دامەزرێنەر و داینەمۆی شۆڕشەیەک لە دوایەکان بووە هەم لە شۆڕشی ئەیلول و هەم لە شۆڕشی نوێدا وەک سەرکردەیەکی دیاری سیاسی و سەربازی دەرکەوتووە عەلی عەسکەرییە. ئەو هەر لە سەرەتای لاوێتی و لە تەمەنی 18 ساڵیەوە تێکەڵ بە کاری سیاسی و کوردایەتی بووە و لە مێژووی خەباتی سیاسیدا بە چەندین وێستگەی گرنگ و جیاواز و هەستیاردا تێپەڕیوە. سەرەتا لە ڕێکخراوی یەکێتی قوتابیانی کوردستانەوە و دەست پێ دەکات و ساڵی 1956 شەرەفی ئەندامێتی لە نێو ڕیزەکانی پارتیدا پێ دەبەخشرێت و وەک یەکەمین خوێندکار لە ساڵی 1957 دەکرێتە ئەندامی لیژنەی ناوچەی کەرکک لە کۆنگرەی چواری پارتیدا دەبێتە ئەندامی کۆمیتەی ناوەندی و لە کۆنگرەی پێنجەمیشدا بە ئەندامی سەرکردایەتی پارتی هەڵبژێرێت و لەگەڵ هەڵایسانی شۆڕشی ئەیلولدا عەلی عەسکەری یەکێک بوو لەو پێشمەرگانەی لە ناو گەرمەی دەنگوباس و ڕووداوەکانی شەڕی پێشمەرگەدا ناوی ئەو لە ناو سەرکردە دیارەکانی ئەو ڕۆژگاری شۆڕشدا بوو. ئەو یەکێک بوو لەو 50 کەسەی کە ساڵی 1960 داوای مۆڵەتی ڕەسمی پارتیان کرد لە وەزارەتەکەی عەبدولکەریم قاسم. ئەو هەمیشە لە نێو کێشە و ناکۆکی و هەڵچوون و داچوونەکاندا میانگیری دەکرد و یەکێتی ڕیزەکانی گەل و ئاشتبوونەوە و ڕێکخستنەوەی ڕیزەکانی شۆڕش یەکێک بوو لە دروشمە گرنگەکانی ژیانی ئەو. بەڕێزان بۆ قسەکردن لەسەر کەسێتی عەلی عەسکەری و مێژوو ژیانی سیاسی و خەباتی ئەم سەرکردەیە و پێگەی سیاسی و نیشتمانپەروەری و هەڵوێستی سیاسی لە ململانێ نێوخۆییەکان و هەرەسی شۆڕشی ئەیلولدا ڕووداو و مێژوو بە پێویستی زانی میوانداری بەڕێز سەبیحە شێخ جەلال هاوسەر و هاوخەبات و هاوڕێی مناڵی پێشمەرگە و سەرکردە عەلی شێخ عەبدوڵا ناسراو بە عەلی عەسکەری بکات. سەبیحە خان زۆر بەخێر بێیت بۆ بەرنامەی ڕووداو و مێژوو. زۆر سوپاست دەکەم و سوپاستانەکەم بۆم هەلێ بۆ منتان ڕەخساند. خۆشحاڵ بووین بە ئامادەبوون. ئەمەوێ بەو وتەیە دەست پێ بکەم دەوترێت لە پشتی هەر پیاوی مەزنێک و گەو پیاوێکی مەزن و گەورەوە لە پشتی هەر پیاوێکی مەزن و گەورەوە ژنێک ئامادەی هەیە ژنێک بوونی هەیە سەبیحە شێخ جەلال وەک هاوسەر و هاوخەبات و هاوڕێی مناڵی علی ئاسکەری کێ و دەکرێت خۆت بە بینەران بناسیێنی بەڵێ من سەبیحە شێخ جەلالی شێ عوسمان خەڵقی گوندی سەرگەڵوم لە بنەماڵەی شێخانی سەرگەڵوم من و شەید علی ئەسکەری خاڵۆزا و پورزایەکین ئەو من خاڵۆزای ئەوم ئەو پورزای منە و لە ساڵی 59 ئێمە هاوسەرگیریمان پێکهێنا لەگەڵ شەید علی ئەسکەری ئێمە گوازرامەوە تەبیعی بۆ کەرکک لەوێ علی کوڕێکی چالاک و ژیر بوو لە خەبات و لە کوردایەتی و لە هەوڵدان بۆ ڕیزی خەباتی لە گەلەکەی. سەبیحە خان ببورە بەر لە بەر لە گواستنەوەت لە دەرەوەی خزمایەتی چۆن لەگەڵ علی ئاسکەری یەکتریتان ناسی ئەگەر ئەو ڕۆژگارە لەبیر بێت شتێک علی ئاسکەری لە تەلەبە بوو لە ماڵی باوکم دەیخوێن لە سەرگەڵ لە سەرگەڵ و بەڵێ منیش مناڵ بووم مناڵ بووم کە عەلی لەوێ خوێندوێتی هەر بەهین منی زۆر خۆشەویست عەلی دائیمە وەکو مناڵێک هەر لە باوەشیا بووم لە باوەشیا بووم ئیتر کە دایکی ئەمری خواکە دایکی عەلی ئەمری خواکە و لە کەرکووکە بێ ئەو ماوەیەک لەوێ خوێندی تر چۆ بۆ کەرکووک لەوێ دەیخوێن تر کە دایکی ئەمری خواکە پورێک کەم ژنی شەعبڵای خانەقا ئەڵێ عەلی با ژنێکت بۆ بێنین دایکت نەماوە و بۆ خۆت دامەزرێی و ناکرێ گەنجێکی هەل ئەوە بە زگورتێتی بمێنێ ئەی ژەڵە پوریە من وەختی ژنم نێ و ژن ناهێنم و ئەڵێ با بڕۆڵە ئیلا ئەو ساش تۆ زەختی عیلەوی هەبوو بەسەر خەڵقا ئللا ئەبێ ژن بێنی کوڕی خۆم نابێ ئەوا دانیشی ئەی ژەڵێ آخر کەس نییە من بە دڵم بێ یەک کەسە ئەویش مناڵە بە دڵی خۆم کە دام نابێ لە دڵی خۆمە یەک کەسەیە ئەویش مناڵە ناتوانم ئەویش دەڵێ دەبێ پێم بڵێ کێیە ئەڵێ بەخوا پوریە سەبیحی خاڵمە بەڵان مناڵە ئەو وەختی شووی نییە خر من 14 ساڵ بووم ئیتر کە ئەوە بێ پوریش مەڵێ نا قەیچێکا بۆ مناڵ نییە من کاغەزە نووسم بۆ جەلال برایە بێ باوکم کاغەزە نووسم بۆ جەلال جەلال دایکتی زۆر خۆشویستووە چکە دایکی علی باوکم بەخێو کردو کە دایکی مردووە ئیتر کە کاغەزە نووسێ بۆ باوکم باوکیش مەڵێ من هەموو مناڵەکانم مەکەم بە قوربانی گۆڕەکەی باجیم نەخوازە کچێک. کچیە من لە لە ئەگەر کوڕێکی باجیم بم دا بمەزرێ و بە منە بە کچێکی من من پێشکەش یەکەم و بۆ خۆم بە چاو بۆ ئێبەم زۆر باشە دواتر لە ساڵی 59 ئێوە دوای گواستنەوە دەچنە کەرکک بەڵێ دەوترێت سەبیحەی شێخ جەلال وەک هاوسەر و هاوخەباتی عەلی عەسکەری لە تەمەنی 14 ساڵیەوە ئیدی تێکەڵ بە دنیای سیاسەت و ئاوارەی و تەبعید و دوورخستنەوە و کێشەی سیاسی و ململانێکی زۆر ئەبێت ینی هاوکات تۆ لەگەڵ عەلی عەسکەری ژنە پێشمەرگەیەک بووی کە بەشداری خەبات بوویت چۆن چۆن ژیانی سیاسیتان دەستی پێکرد ئێمە لە ئەوەڵەوە عەلی عەسکەری هەر لە سیاسەتا بوو بەڵێ لە سیاسەتا بوو ئێمە کە تازە شوم پێکردە بوو سەتای شۆڕشی کوڕم شۆڕشگێڕی ناوە نۆبەرەمە لە پێش ساڵاوە ئەو چل شەو بوو لە دایک بوو بوو یعنی ئەوە هیچ خەبات هەبوو ئێمە هاتوچۆی خەباتمانە کرد و عیشی سیاسیمانە کرد و من لە ئافرەتان و ئەو لە هین کە یەکێتی قوتابیان و بەڵێ ئەو لە قوتابیان و من لە هین و ئەو کادیرێکی چالاک بوو دەڕۆشتە بۆ گەرمیان و بۆ دەچوو بۆ دەوری کەرکک و قەڵاسێ و کە و لە هەمووی هەر خەریک بوو بەڵێ پێم وابێ ئەو کات خوێندکاری ناوەندی بوو لە کەرکک بەڵێ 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 خۆی تا ئەو ساهدا پێنج سانەوی هەبوو دوای دەچووە کولیە ئیتر لە دوو کولێش قوبول کرا لە کولی عسکەری و لە حقوق حزب نەیهێش بخوێنێ کوتیان ئەبێ کاری سیاسی بکەیت تۆ چالاکی نان هێش بخوێنێ ئەتر کە ئەوە هەر خەریک بوو لەوەیە ئێمە کە شۆڕشمان تازە دوو مانگ بوو شۆڕ لەدایک بوو بوو قومبەلەیەکیان بۆ داناین قومبەلەیەکیان بۆ داناین ساڵی 59 بوو ساڵی ئاخیری 59 کۆتایی 59 کۆتایی 59 قومبەلەیەکیان بۆ داناین خۆشببختانە لە قومبەلەکە هیچمان لێ نهات هەموو دەوری ماڵەکەمان کێ بوون سەبیحە خان وەکوی بیرت بێت کێ بوون ئەویان کرد بۆچی بۆچی وایان کرد ئێمە علی مرۆڤێکی چالاک بوو لە لە خەباتیا ئەو ساز ململایەنەیەکە بوو لەگەڵ تورک و تۆرانیەکان پیانە گوت هەچەند تورک ئێمە بەعزێکیان خزممانن کە ژنمان لێ خواستون نەن کوشتمانی ئێمە دەگەڕێتەوە بۆ دوور ئەمە تورکن بەعزێ نەنکمان بەس لەگەڵ تۆرانیەکان و لەگەڵ ئەمانە ئەوەنە ململانێ هەبووە کورد و تورک و ئەمانەوەکو لە هەموو سەرەتێک هەر هەیە ئەم شتانە ئیتر ئەویش زەلامێکی چالاک بوو قوبولی ناکرد ئیهانەی تەلەبەیانە کرد لە مەکتب هینیانە کرد علی بۆی قوبول ناکرا خەڵک نەیەتوانی تۆزە حیسابێکیان بۆ کرد بە هۆی خانەقا و شێخانی خانەقا ئەوش کە ئێمە عایلەی خانەقاشین ئیتر بەوەوە تێکەڵاوی ئەوەش بوو خەڵک حیسابێکی کەی بۆ کرد هەرچۆنێ بێ بۆ خۆشی کوڕێکی زیرەک و ئازا بوو لەمەوە خۆشیان ناویست ئەمە هۆکاری ئەو بوو ئەمە هۆکاری ئەو بوو کە قومبەلەکەیان بۆ داناین زۆر باشە نەشرۆم سەفاڵێ علی عسکەری کوڕی شێ عەبدوڵا و برازای شێ عەبدولکەریمی شەدەڵێ و سەر بە مەزهەبی حەقن. بەڵێ شێ عەبدوڵای عەسکەر پێیان کوتۆ شا عەبدوڵا. بەڵێ. کابرایەکی زۆر ساحب قۆناغ و بە شەوکەت و ساحب قۆناغ و دەسەڵاتدار بووە. لەمن برای گەورەی شێ برای گەورەی شێ عەبدولکەریم و مامە ڕەزا و هەمویان بوو. بە دەسەڵاتدار بوو لە مەنتیقەکەیا خۆشەویست بووە مامام بڵا هەتا کە چۆ بۆ سەفەر ڕۆیوە لەم دێ بۆ ئەو دێ دەنگی تەپڵەکەی تەپڵیان بۆ لێدا کە سوار سوارە بوون تقریبن 500 سواری لەگەڵ بووە کە لەم دێ بۆ دێ ڕۆیوە کە تەپڵیان لێداوە کوتیانەوە مامەڵا بەڕێکەوت داخۆ چێ بۆ سەردانی کوێ چێ بۆ کەرکک چێ بۆ سلێمانی بۆ کوێ وا دەنگی تەپڵەکەی دێ ئیتر مام عەبدوڵا ئەمەندە پیاوێکی بەهین بۆ وەختی خۆشی لە شۆڕشی شێخ مەحمودیشا زۆر یارمەتی شێخ مەحمودی داوە هەتا لیرەی خستۆتە ناو پێڵاوەوە دای کوتاوە لە پێڵاوی پیاوەکانە و بۆ شێخ مەحمودی نەمری ناردووە مام عەبدوڵا مام عەبدوڵا قۆناغێکی زۆر هینە بۆ وەختی خۆی جەعفەر پاشا هاتۆتە لای بۆ لای مام عەبدوڵا ناردوێتی لە ئێران هەتا چەقۆ و چەتاڵ و پەچەتە هەبوو ئەوسا پیانەگ و پەچەتە ی ئاوریشم و چەقۆ و چەتاڵی زیوی بۆ هاتووە بۆ جەعفەر پاشا. لەم بەرکە قاوەیانە کوتا هینێکیان هەبوو دەسک و ئاوانێک ئەوەندە گەورە کە قاوانە کوتا لەو بەری پۆگد و ئەوە هەموو گویان لە دەنگی قاوەچیەکە بوو کە دەستکەکەی لە ئاوانەکە دەدایەوە. بەڵێ کاک نوشۆم سەفاڵێ لە شعبڵای باوکی علی عسکەری یەکێک بوو لە لایەنگرانی شۆڕشی شێخ مححمودی مەلیک. ینی لە لەوێش هاوکاری هەبوو باوکی علی عسکەری لە بەشداری لە شۆڕشی شێخ محمود کردو بەڵێ وایە عەرزم نەکردی من خۆ من ئەوسا من مناڵ بووم نازانم بەس وەکو بۆیان گێڕاوم بۆیان گێڕاوی سوبراکانم گێڕان کاک عەبدولقادروان گێڕاوێنێتەوە خەڵکی دێیەکە گێڕاوێنێتەوە و لە خەڵکم بیستۆ کە مامە عەبدوڵا ئەوای کردو ئەوای کردو منی لەسەر زار و دەمی ئەوانەوە قسەکە گێڕمەوە بەس باوکم وانیش کە بەحسیان کرد مامە عەبدوڵا چەند پیاوێکی بە شەوکەت بۆ چۆن بۆ چۆن باس لە قۆناغ بوو باس لە هەڵوێست و چالاکیەکانی علی عسکەری ئەکرێت لە ئەو دەمی کە لە کەرکووکە بێ کە خوێندکاری ناوەندیە بێ دوای ئەوەی کە لە ساڵی 1970 شەرەفی ئەندامێتی لە پارتی وەرەگری و دواتر ئەبێتە یەکەمین خوێندکار کە بە لێپرسراوی لیژنەی ناوچەی کەرکک هەڵبژێرێ کۆمەڵێک هەڵوێست و دیاردەی هەبوو یەکێک لەوانە عەبدولستار تاهیر شەریف ئەڵێ ئەو کاتێک کە حکمی پاشایەتی ڕژێمی پاشایەتی نامێنێ لە عێراق و سەردەمی کۆماریەکان و عەبدولکەریم قاسم دێتە پێشەوە سەرژمێریەک لە کەرکک ئەکرێت بۆ جیاکردنەوەی خەڵکی کورد و سەرژمێریکردنی کورد و عەرەب و تورکمان ئەڵێ لەو لەو سەرژمێریە هەندێک لە فەرمانبەرە تورکەکان ویستویانە هەندێک لە خێزان و خانەوادە کوردەکانی بەناوی تورکمان و تۆمار کردووە علی عسکەریش ئەمەی قبول نەکردو لەگەڵ چەند هاوڕێیەکە سکاڵای لەسەر فەرمانبەرە تورکەکان تۆمار کردووە دواتر ئەڵێ علی عسکەری ڕۆڵی گرنگی هەبووە لە هەڵایسانی شەڕ لە نێوان عەرەبە ناسیونالیست و تورکە ناسیونالیستەکان و لەگەڵ کووردا لە چواردەی تەموزی 59 لە یادی ئەو شۆڕشە کە کورد و تورکمان شەڕێکی گەورەکەن ئەڵێ علی عسکەری یەکێک بوو لە پیاوانی کە هەڵساوە بە هێورکردنەوەی ئەو بارودۆخە جگە لەوەی ئەم پیاوە لە پ و لە لافاوەکەی 57 سلێمانیا هاوکاری و قەرەبوو بە بڕی 470 دینار کۆکاتەوە بۆ خەڵکی سلێمانی ئەم هەڵوێستانەی علی عسکەری تۆ چۆن ئەبینی لەو کاتەیە بەڵێ من لە کاتی شەڕی تورکمان و هینا عەرەب و تورکمان و ئەوە کە دەستی پێکرد من تازە شوم پێکرد بەڵێ ئەمە شەڕێکی زۆر قورس و خراپ بوو خەڵکیانە کوشت و علی زۆر پێی ناخۆش بوو هەتا چوون بۆ نامەوێ ناوی حیزبەکان بێنم ئیتر چەند حیزبێک لە زدی ئاغا و هین بوون بە حیسابەمە ئاغا و دەرەبەگن و نازانم چین ئەوە ئیتر شەڕێکیان دروست کرد و قسمێک لەوانە خەری بوو بچنە سەر ماڵی باوە سید و بچنە سەر هین و خەڵکیان ڕاکێشا و تاڵانیانە کرد و دوکان و مکانی خەڵقی هینیان تاڵانە کرد علی ئەسکەری ئەم هەڵوێستەی زۆر پێ ناخۆش بوو ئیتر چوو بووە ئەوسا مەقەڕی خەباتە بوو لەگەڵ کۆمەڵێ برادەر و هین و هەوڵیان دا کە نەهێڵن بچنە سەر ئەو ماڵانەی کە ساحب قۆناغن و هین و ئیهانیان کەن و سمعیان بشچێن و بە شتێکی ناشیرن و و هیچ کە نەیەڵن ئەو خەڵقە بە ئەوەز بکوژرێ و خەڵک تاڕان کرێ و دوکان و ماڵی خەڵک ببڕدرێ و هەتا کابرایەک بۆ ئێمە گێڕایەوە کوتی سەعاتم هەبوو گوتی دەهاتن تاڵانی دوکانەکەیان کردم گوتی هەرە گوتی عاشە زەعیم عەبدولکەریم گوتی هەمووی خستە گیرفانی و ناو قاپوتەکەی و گیرفانی سەعاتەکانم هەمووی گوتم هیچم بۆ منە نەمایە و نەموێرا هیچ بڵێم منیش لە تاوە وەکو ئەو گوتم عاشە زەعیم عەبدولکەریم گوتی منیش بۆ خۆم هیچ کە نەمێ نەختێکم خستە باخەڵم نەختێکم بۆ مایەوە لە سەعات و شتەکە اینجا عەلی ئەم هەڵوێستانەی کە دەبیست و هین بوو ئیتر شێت بوو چوو بۆ خەبات و لەوێ لەگەڵ برادەرەکانی و تۆزێ وەزعەکان هێوڵ کردەوە و نایان هێش ئەو وەزعاوا بمێنێتەوە و دامرکایەوە و خەڵکەکە هین بوو. دەوترێتە لەو ساڵانەیە علی عسکەری ئاهەنگێکی گەورە بۆ نەورۆز سازەکە لە ساحی شەریکە لە گوندی گۆتەپۆ ئەسکەر هاوڕێ خوێندکارەکانی داوەتەکە و هەموو پێداویستی ئاهەنگەکەش خۆی دابینێکە ئەگەر بیری ئەو ڕۆژگارت مابێت چۆن توانیان لەو کاتێ ئەوە من ئەوسا شوم پێ نەکرد بەر بەر لە قۆناغی بەس لە قۆنا بەر لەوە بەس کۆمەڵێ برادەر بە بۆ کۆبوونەوە شت دەکەن بە بیانووی سەیرانەوە. هەمویان داوت دەکا و کۆمەڵێ ڕەفیق قوشتی و زۆرە بن هەتا لە ڕسمەکانیشا لە کتێبەکە تایەتی چەند ڕسمێکی تایەکەری ئەو ئاهەنگە ئیتر دەچنە عسکەر علی پسکۆلیش با بڵێین غینی پێکردو کاک علی پسکۆل شارەتی پێداوە کە گردیەکە لە عسکەر پێڵێن گردی نەورۆز علی لەوێ نەورۆزەکە ئەکەنەوە و ئیتر دوای دەچن بۆ گۆپتەپە و لەوێ ئاهەنگە گێڕن و لایین و ئەو گردە ناوە نێن گردی نەورۆز ئەو دواتر باسی گردی نەورۆز دەکەین دەوترێت هەر لەو ساڵانەیە بووە 56 و 57 و 58 کە علی عسکەری ئاشنا بێ بە جەلال تاڵەبانی و دۆستایەتیان چۆن یەکتریان ناسی تاڵەبانی و علی عسکەری من لە زاری مام جەلال گوێم لێ بووە خۆی باسی کرد بەڵێ بەڵێ فەرمووی ڕۆژێکیان دانیشتبووم لە دوکانی حەمید باتاسی لە قۆرێ هینی هەبوو دوکانێکی هەبوو حەمید باتاسی بە ڕەحمەت بێ کابرایەکی زۆر چالاک بوو زۆر کابرایەکی کورد پەروەر بوو هەتا بەم ئاخری گۆشتی ناخوارد دەیگو پێشمەرگە گۆشت ناخۆم من چۆن لە ماڵێ دانیشم گۆشت بخۆم شتی هینی ناخوارد یعنی دەریۆشی کورد بوو حەمید باتاسی چەند جار چەقۆشتیشیان لێدا فەقیرە لە کەرکوکینیان کرد جا دوکانێکی هەبوو سەوزەیە فرۆشت مام جەلال دانیشێ لەوێ عەلی وەرناگرن دەڵێن منداڵی تۆ لە حیزب لە حیزبی پارتی وەری ناگرن دەڵێن تۆ مناڵی و جارێ وەختی ئەوە نییە و هەر هاتوو چۆکاو دەلێت دەچێتە لای کاک حەمید باتاسی و دێ و دەڕوا و دوایی دەچێ بۆ دوکانی کاک حەمید مام جەلال لەوێ دانیشێ ئەڵێ کاک حەمید لە کوێیە مام جەلال یەکتر ناناسن ئەڵێ وڵات تۆزە ڕۆشتە دەرێ سادێتەوە هەر ڕاوەستێ نایەتەوە دوای عەلی دەڕوا دەڵێ دە باشە من ئەگەر وا ڕوم خوا حافیز مادام لێرە نییە مام جەلایش پێڵێ دەوەرە بڵێم چێ هات ئەگەر هاتەوە ئەویش دەڵێ بڵێ عەلی عەسکەری ئەڵێ کە دەڵێ عەلی عەسکەری وتی بانگم کرد وەرە وەرە من لە ئاسمان لە عەرز بۆ دەگەڕام تۆ لە ئاسمان بۆ دەگەڕام لە عەرز بەردەسم کەوتی وەرە وەرە کوتی تەماشام کرد لاوێکی جوانی قۆزی کەڵەگەتی باریک و هات و منیش کوتم ئەوە تۆی نایە قبوڵت ناکەن لە بە ئەندام لە لە پارتیا ئەوە لە ئێستاوە قبول کرای ئەلەوە مام جەلال بۆ خۆی بۆ منی جێڕایەوە لەوە یەکتریان ناسیوە. زۆر باشە لە ساڵی 56 و 57 کە ئەو کات علی عسکەری لێ ڕێکخراوێکی تی قوتابیانی کوردستانەوە دەست بەکاری سیاسیەکە ئەم ڕێکخراوە لە 53 مام جەلال سکرتێری بێ لە بەغا دروستە بێ ئەم ڕێکخراوە خوێندکاریە دواتر چۆن علی عسکەری ئەبێتە پارتی ینی چۆن پارتی بوون هەڵبژێرێ یعنی کە بۆ نابێ بە حیزبی شوعی مەسەن لەو کاتەیە مەسەن حیزبی تر هەبووە مەسەن آخر حیزبی هەر لە ئەوەڵەوە ئەو بیر و باوەڕی پارتی هەبوو پارتی هەبوو بەڵێ هەر لە ئەوەڵەوە هینی بۆ حیزبی شیوعی ناڕۆی بەڵێ سەلاح خرسان لە کتێبی تەیارات سیاسیە فی کوردستان عراق باسی ئەوەکە کە علی عسکەری یەکێک بوو لەو 50 سەرکردەی کە لە ساڵی 1960 داوای مۆڵەتی ڕسمی لە وەزارەتەکەی حکوومەتەکەی عبدکریم قاسمەکەن بۆ پارتی بەڵێ ئەو یەکێک لەو کەسانی کە مۆڵەتیان بۆ پارتی وەرگرت بەڵێ ئەوسم کە مەلا مستەفاش مەلا مستەفاشیان هێنایەوە بەڵێ هاتن ئیتر زۆر بە بەهینەوە هەمویان چوون بەرەو پیری ئەوە کە حزب بەڕسمی لە هین بکرێتەوە مۆڵەتی یاسایی سیاسی بدرێ بەهین و مقەڕی خەباتیان کردەوە و مەلا مستەفایان هەڵبژار بە سکرتێر و هەتا مەلا مستەفا مانع بوو دەیگووی قەت نابم بە بە سکرتێری پارتی من قبولی ناکرد قبولی ناکردی تر ئەوان هەر بە زۆری کوتیان هەر ئللا ئەرەبێ هەرەبێ ڕیسمان بی زۆر پێیان خۆش بۆ ساملا مستەفایان خۆشەویستە یعنی هەمووی خۆشیانێ زۆر جاران خەڵک بە نەوعێک تەماشای سەرکردەکانی خۆی و چاوەڕێی شتی باشی لێکردن گەورەی لێکردن لەبەر ئەوە هەموو پێیان خۆش بوو سەردانەوێنن بۆ مەسولەکانی خۆیان بۆ خەڵکانی گەورەی خۆیان ئیتر بە زۆر قەناعەتیان پێ کرد و کردیان بە ڕێسی پارتی و سکرتێری پارتی و هەڵیان بژارد و ئیتر مقەڕی خەبات کرایەوە و ئێمە زۆر. عەلی نەشاتێکی زۆری هەبوو لەگەڵ برادەرەکانی یەکیان لەوە جەعفەر عەبدولواحید و خالی دلێر و مستەفا کرێکار هەبوو ئەمانە هەر زۆر ئەوسا مەلا عەبدوڵڵا و جەلال کەریم جەلال کەریم و مامۆستا جەلالیش هەبوو ئەویش ئەو مامۆستا عەباس و تر ئەمانە هەمووی خالیق و نوێرەدین و ئەمانە هەمووی زۆر چالاک بوون خوا ناگرێ لە هێنا لە ئایاری هەزار و بەڵێ لە ئایاری 1960 علی عسکەری لەبەر لێهاتووی خۆی لەبەر چالاکی ئەو لێهاتی خۆی دەکرێتە ئەندامی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان پاشان لەلایەن پارتیەوە گوێزرێتەوە بۆ مووسڵ و لەم نۆ مانگ لەوێ ئەمێنێتەوە دەوترێت لەو کاتەیە فەرمانی گرتنی لەلایەن ڕژێمی ئەو کاتی حکوومەتی ئەو کاتی عراقیەوە بۆ دەرەچێت ئەگەر بکرێت باسی ئەو ئەو نۆمانگەی کە لە مووسڵ ئەمێنەوە و دواتر بۆچی فەرمانی گرتنی دەرەچێت ئێمە حکومت بەهانەی بە کورد دەگرت و خەبات داخاو مقەڕی خەبات داخاو ئەویش لەوێ بەرپرسی خەبات بوو لە لە پێنجی پارتی بەڵێ لە مووسڵ ئەیترە چن بۆ بەعزێ مقەڕیان داخست بوو لە گەلێ شوێن ئی مووسڵ مابوو ئێمە ماڵمان لەوێ بوو ئەوسا هەر شۆڕشمان هەبوو لەگەڵ ماڵی ئەسعەد شێخ بزەینی خانووێکمان گرتبوو بەیەکەوە لە پێشا مەلا ماتۆڕ مەسوولی ئەوێ بوو دوای عەلیان ناردە ئەوێ ئەنجا ئێمە لەگەڵ ئەسعەد شێخ بزەینی هەبوو لەگەڵ ئەوان خانووێکمان گرتبوو لەوێ بووین ڕۆژێکیان هاتەوە ماوەی تقریبا هەژ نۆدە مانجێک لەوێ بووین ئەتر ڕۆژێکیان هاتەوە کوتی سەبێ تم بەڵێ کوتی من ئەبێ بڕۆم کوتم بۆ هەر ینی تۆزێ بە شڵەژاوی هات گوتی ئێستا لە خەبات بووم حکومت هات بمگرێ نان ناسیم نەگیرام دەچن لە مقڕ لێ پرسن لە مقڕی خەبات ئەڵێن کوا علی ئەسکەری ئەوان ژزان شتێک هەیە ئەڵێن لێرە دەرچوو ئەوان ئەڵێن دەرچوو ئەوسا حکوومەتیش ئەوەندە تەشدیداتی ناکرد دەرچوو ئیتر ئەوان دەگەڕێنەوە علی دەهێتەوە ماڵێ ئیتر هەر بەو ئێوارەیە ڕێخستن و شتی وا سیاریان بۆ حاضر کرد و ڕۆشت و چوە منتیقی بادینان باشە کاتێک ئەچێتە بادینان ساڵی 61 لە کۆتایی 61 دەبێت دەبێت لە پیشاوی پارێزگاریکردن لە ناوچەی بارزان بەڵام بەڕێز مەسعود بەرزانی لە کتێبەکەی خۆی لە کتێبی بزنوی ڕزگاریخوازی گەلی کورد باس لە باس لەوە کە ئەڵێ علی عسکەری بۆ حەسانەوە و حەوانەوە هات بۆ بارزان و بادینان بەڕاستی بۆ حەوانەوە چوو بوو وڵی باوەڕ ناکەم علی عسکەری پێویستی بە حەوانەوە هەبوو بێ لەوێ لەوێ بحەوێتەوە نازانم کاک مەسعود بۆ خۆی ئەو کتێبەی دەرکردووە ئاگای لێتی یان ئاگای لێ نیە ئەو کتێبە دەرکراوە بەڵام وابزانم باوەڕ ناکەم ئەو شتی وا بڵێ بە عەلی عەسکەری کە ئەو بۆ حەوانەوە چۆ چونکە یەکێک خێزانێکی هەبێ یەک مناڵی هەبێ چاوەڕێ مناڵی دووهەمیش بکە ها ژنێکی گەنجی حەڤدە ساڵ حەڤدە هەژدە ساڵ بەجێ بێڵێ بڕوا بۆ حەوانەوە ئەگەر ڕوحی کوردایەتی و شتێک پاری پێوە نەنێ لەبەر خاتری شەرەف و پارێزگاری شەرەف و کەرامەتی میلەتەکەی و خاکەکەی ئەگەر ئەو ڕوحە پاڵی پێوە نەنێ کەس هەیە ژنێک بەجێ بێڵێ بە مناڵێکەوە بە خەڵک شێتە بێ کە مناڵە چاوەڕێ مناڵێک کەش بکە ژنەکەی بەجێ بێڵێ بە گەنجی و لە لە شوێنێکی وەکو مووسڵ و بەسەر ماڵی برادێکا و ها بەسەر ماڵی برادێکا و بڕوا نەزانێ مەسیری خۆی چی لێ دێ وی ژنەکەی و مناڵەکەی چی لێ دێ کەواتە ئەگەر بۆ حەسانەوە ناچێت بۆچی ئەچێ بۆ منتیقەی ناوچەی بارزان چوو بۆ منتیقای بارزان بۆ لەوێ دەست بەکار بێ بۆ تەنزیمات و بۆ تەنزیم لە ناو منتیقای بارزان و بادینانە لە بادینان تەنزیمات بکە هەتا کاتی ئەوەندەی پێ نەچوو ئیتر شۆڕش دەستی پێکرد شۆڕش چۆن ینی خۆی عشایر و مەشایر هەستان بەڵێ لە دەربەنی بازیان بەڵێ ئەوە شۆڕشی ئەیلول جاگەر دوای باشە لە ساڵی 62 علی عسکری ئەبێتە فەرماندەی یەکێک لە لەو چوار هێزە گەورەی پارتی کە پارتی ئەو کات لە چوار هێز پێکاتوە علی ئەسکەری ئەبێتە یەکێک لە بەرپرس و فەرماندەی یەکێک لەو هێزانە کە هێزی خەباتە بێ تا ساڵی 64 بەڵام دواتر بە فەرمانی مەلا مستەفا لە ئابرێت و نوری مەلا معروف ئەخرێتە شوێنەکەی بۆچی علی ئەسکەری لە فەرماندەی هێزی خەبات بە فەرمانی مەلا مستەفا لە ئادرێت بەڵام دوای ئەوەی کە پشوویەکمان وەرگرت وەڵامی پرسیارەکەم بەرەوە بەڕێزان پشوویەک و دواتر ئەگەڕێنەوە وڵاتان.